صدقا. تاقی نو لانا حی قرطپا که بارگای اصایش و کمیتی قرطپی جتی نشتیمانی کردستانی کردبو آمانج به هوی دیان کس شهید و بریندار بون. تاقی نو یکم لابردن برو برایتی پولیسی قرطپا لرگی پشتینی چی بمرش کرا و بوا. تاقی نو دوم لابردن بارگای کمیتی جتی نشتیمانی کردستان لرگی برگری شی دوتانی و بوا. تاقی نو استیامیش با پشتینی بمرش کرا و چوارم با تنبیلیشی بی ام. لابردن بارگای پیشمرگ کمنده مکانی سنگر انجام درا. دوای وی خوکوچک با اتومبیلی که بمبرش کرده ولی بردن بینای انجمنی ناحیه قرطپاو برگای کمیته رخصنی ناحیه قرطپای یکیتی نشتیمانی کردستان خوی تقاندوا لپشانسی اتومبیلی دو با دوای یک لبردن بینای اسایش و برای برایتی ناحیه کو برگای پیشمرگ کمندامکانی سنگر تقیوا لانجام دا چندین هاولاتی و فرمانبر و برپرسانی نوچکه شهید و بریندار بون سجم بریندارکان اجروانی نخوشخانی شهید خالد گرمانی لقضای کفری کران لویش و با قضای کلار و پارزگای سلیمانی اگه تقینه و کادر درو ریگ یک تقیه بی اوی که آگا مالیه که بی یک تقینه و بو هستاین و هستاین ایمه لما خیمه بوین ریگ تقینه که بسر ده هاتی کشمان بسر ده هاتی هر همو دیوارکه تخد بخان و مکفه لانجامی تاقینەوەکاندا دوو ئەندامی ئەنجومەنی ناحیەکە شەهید بوونە مەجگە لە برینداربوونی بەڕێوەبەری ناحیەکە و سەرۆکی ئەنجومەن و هەرێک لە بەڕێوەبەری فەرمانگەی کارەبا و ئاسایش و لێپەسەدراوی کۆمیتەی ناحیەی قەرەتەبە یەکێتی نیشتیمانی کوردستان لێپەسەدراوانی ئەمنی پارێزگای دیارەش تەقینەوەکانی قەرەتەبە بە بەهێزترین تەقینەوە دادەنێن لە پاش پرۆسەی ئازادی عێراقەوە لە سنووری پارێزگاکەدا گام بەیانی سەعات ده پێنج دەقەکەم لکاتی دوامه جشنب مارکی بود لبین دایره کانه بین دایری کمیته و آسایش و مزبلدی و دایری کاره با سیاری که هات لگلو کاتا جشنب مارکی آن کد لام دایره بو او دایره سیاری که خویت قانو ات دایری مزبلدی و دایری کمیته و دایری آسایش و دایری کاره با هر شواری رخا و خلقی کی زورش لو بینا شهید بو لعضای مزبلدی سیک کەسمان شەهید بوو لە ئاسایش شەهید مانەیە لە کۆمیتە شەهید مانەیە و خەڵکێکی زۆریش زامار بوو زامارەکانی نەقڵ کەلار و کفری کرد لە پاش تەقینەوەکان تەواوی وێتەکانی پێشمەرگەی کوردستان و ئاسایش و پۆلیس دەوروبەری ناحیەکەیان کۆنترۆڵ کرد بۆ ماوەیەکیش هاتوچۆکردنیان لە ناحیەکە قەدەغە کرد چونکە گومان دەکرێت چەکدارانی گروپی تیرۆریستی داعش هێرش بکەنە سەر ناحیەکە سەید برینار هەیە و بێگێک لە خۆکوژەکان لە سیارەکان بگیان ئافرەتن و امش خیلی دکردنی لگل او خلقا لگل هزی کش مگو له هزا کنی آتایش نخو لگل حالاتیانا خیلی دکردنی شهید و بینارکان بوین نردی بو خط خانه کن و کو هزا کنی آتایش و پیش مرگا آگدار کر آگدار هزا کن مکرد دوا همچی ناو خرد دبا همچی درو خرد دبا بوی اگر اکی او هبو لما زانه کنی امغا که هرسی کی سربازی هرسی کی داعش بو سر ناحی خرد دبا بلا تدادی خماور گلتو تایش نبوه بەمبەستی پاراستنی قەرەتەپەش لە هەر هێرشێکی چەکدارانی داعش و گروپە توندڕەوەکانی دیکە ژمارێکی زۆری هێزی جیاواز و خۆبەخش لە قەزای کفریەوە و لە ناوچەکانی تریزی سنووری ئیدارەی گەرمیانەوە بەرەو ناحیەی قەرەتەپە بەڕێکەوتن بەمبەستی پاراستنی سەرووماڵی هاوڵاتیانی نیشتەجێی ناحیەکە لە سنووری ناحیەی قەرەتەپەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک